لە هەڵەبجا یاخود لە زانکوی هەڵەبجە پانەلێکی نێودڵتی پەروەردی بەڕێواچێت بۆ منداڵانی خاون پێداویستی تایبێت ئامانجیەوەی کە بتوانرێت باشتر گرنگی بە پەروەردە و بە فێرکردنی و منداڵانە بدرێت کە خاون پێداویستی تایبەتن. ئەمڕۆ مە باس لە گرنگی و تایبەتمەندیم پانەلاکەین باس لەواکەین. تا چۆن دەتوانێت پانەلێکی لەم شێوەیە ئەو گرفتانی کە منداڵانی خاون پێداویستی تایبەتەیە چارەسەری بکات و قسەی زیاترەکەین لەگەڵ باشجاد ڕەحمان محەممەد مامۆسای پەروەردەی تایبەت کە جەنابیان لە هەڵەبجە لەگەڵ من مامۆسا سلاوت لێبێ سوپاس بۆ ئامادەبوونی جەنابەت دەمەوێت لە دەستپێک باسێک لە پانەلەکە بکەی بۆمان بی بزانین ئەم پانێلا چییە باسی چییە کات و ئەمڕۆ دەستپێکات یاخود چۆنە. بەڵێ بەیانی هەموو بەڕێزان باش دەستان خۆش بێ سواز بۆ ستافی کورسات بەڵێ من مامۆسایەکی پەروەردەی تایبەتم پانێڵێکمان پێشکەش کرد لە زانکۆی هەڵەبجە بۆ ناوی بەرەو پەروەردەیەکی باشتر ئێمە تقریبی ماوەی 5 ساڵە ڕێکخراوی کە مندامانی هەڵەبجە بە سپۆنسەری ڕێکخراوی فیدای نێودەوڵەتی لەژێر چاودێری بە ڕێوبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجەی شەهید ماوەی 5 ساڵە پرۆژەیەکمان هەیە پرۆژەی باشترکردنی هەلی خوێندن بۆ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت. زۆر زۆر بەداخەوە باسی ئەوە بکەم پێشەکی پێش پرسیارەکەت هەڵەبجە پشکی شێری بەرکەوتووە لە کەسانی خاوەن پێداویستی تایبەتە. ئێمە ئێسا ماوەی 5 ساڵە لەگەڵ نزیکەی 500 تا 520 قوتابی خاوەن پێداویستی تایبەت ئیژەکەی خۆی لە کوردستانە بەس قوتابی 1 تا 6 ئیشی لەگەڵ ئاکرێ لە بواری پەروەردەی تایبەتە. بەڵام بە سوپاسەوە بۆ بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجەی شەهید بە ڕێکخراوی کە مندامانی هەڵەبجە کە لە بە سپۆنسەری ڕێکخراوی فیدای نێودەوڵەتی ئێمە هەر لە باخچەوە تا زانکۆ ئیشیان لەگەڵ ئاکەین. ئێمە ئەم پانێڵەمان ئەنجامدا بەرەو پەروەردەیەکی گشتگیر ئێمە ئەمانەوێ ئەو قوتابی خاوەن پێداویستی تایبەتانی کە هەمانە بیانهێنینەوە ناو کۆمەلگا نەک پەراوێزیان بکەین یا جیان بکەینەوە. ئەمانەوێ ئەو جیلە بەڕێزە ئەو جیلە ئاڵتوونیە کە لە زانکۆکان ساڵێکی کە یا دوو ساڵیکە ئەبن بە مامۆستا ئەبن بە باوک ئەبن بە دایک ئەبن بە بەرپرسیارەتیەکیان ئەدرێتێ شارەزاییکیان هەبێت شارەزاییکی ئەوتۆیان هەبێت لەگەڵ چۆنیەتی هەڵسوکەوت لەگەڵ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت و کەسانی خاوەن پێداویستی تایبەتدا. بە سوپاسەوە بۆ زانکۆی هەڵەبجە کە ئێمە نزیکەی تقریبی 175 خوێندکاری زانکۆی هەڵەبجە هات بە سوپاسەوە هەر بۆ سەرۆکی زانکۆی هەڵەبجە هەتاوەکو هەمویان هەموو قوت خوێندکارەکان ئامادەیەکیان باشیان هەبوو و توانیمان پانێڵەکە بەڕێوەبەرین پانێڵەکە خۆی لە ئاستی هەمووی کوردستانە یەکەم پانێڵ بوو کە سەبارەت بە پەروەردەی تایبەت و سەبارەت بە پەروەردەی گشتگیر ئیشانجام بدات. بەڵێ مامۆستا دیارە بەم شێوێ پانێلەکە بەڕێوە چووە کە ئەنجامدانی ئەم پانێلە لە ئەنجامی بابلین کێشە و گیر و گرفتە لە خوێندنە بۆ خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت. کلێنەکانی خوێندن بۆ خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت لە سنووری پەروەردەی هەڵەبجە لە چیدایە؟ بەڵێ بەڕاستی سەرەتا من خۆم مامۆسای 23 ساڵ لە مامۆسای پەروەردەی تایبەتم لە ئەوەڵەوە دایک و باوکەکە بەعام یعنی بە شێوەیەکی فراوان دایک و باوکەکە نەئات نەپێشەوە تاوەکو قوتابیەکەیان بخەنە بەرخوێندن یا وەکو دان بەوە دابنێ کە مناڵەکەی ئۆتیزمە یا ئایDHDە یا داون سیندرۆمە یا هەر گرفتێکی هەیە. بەڵام ئێستا زۆر زۆر باشە یعنی نزیکە 520 قوتابی ئێمە ئیشیان لێگەڵاکەین زۆر زۆر باشە. بەڵام کلێنەکان لە ناو پەروەردەکانە لە ناو وەزارەتی پەروەردە بەعام نەبوونی پرۆگرامێکی پەروەردەی تایبەتە. بەڵام هەرچەند ئێمە وەکو ڕێکخراوی کە مندامانی هەڵەبجە توانیومانە من وەکو خۆم ڕێبەرێکی پەروەردەی تایبەت ڕێبەر بۆ مامۆسای پەروەردەی تایبەت دام بنێم و بە سوپاسەوە بۆ وەزارەتی پەروەردە کە دابش کراوە بەسەر هەموو قوتابیەکە هەموو قوتابخانەکانی کوردستانە ئەو کتێبەی من ئەخوێنرێ ئەو ڕێبەری منیشی لەگەڵ ئاکرێ و هەر ڕێبەرێکی کەشمان دابش کردەوە بە هەمووی کوردستانە یعنی تا حدێک باشترە. بەڵام خۆی پرۆگرام زۆر زۆر زەرورە. بە سوپاسەوە بۆ وەزارەتی پەروەردە بۆ پرۆگرامەکان ئەم هەفتەی پێشوو لە هەولێری پایتەخت لە هەمووی پەروەردەکانی کوردستانە دانیشتێکمان کرد کە وەکو چۆن هەستین بە دانانی
بلین شتێک بۆ پەروەردەی تایبەت ئێمە ئەمانەوێت ڕێبەرێک دانێ ڕێبەرێکی فراوان هەر ئەو ڕێبەرێ من نەبێ چەندین پسپۆر لە بواری پەروەردەی تایبەتا لە بواری دەروونزانیە هاتنە ئەوێ لە پرۆگرامەکان لەوێ کۆبوونەوە یەکمانگر کۆبوونەوەکەش بەردەوامە بێ مانگانە کۆ بەردەوامە بێ و ئەم جارەش بە ئامادەبوونی وەزارەتی تەندروستی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی وەزارەتی تەربیە و خوێندنی باڵا هەمووی ئامادە ئەبن لەوێ لە پرۆگرامەکان و وردە هەوڵ ئەین ئەو ڕێبەرە دروست بکەین بۆ مامۆستایانی پەروەردەی تایبەت گرفتێکی کە هەیە کە قوتابی خاوەن پێداویستی تایبەت ئێستا لە هەڵەبجا زۆر زۆر بەداخەوە ئەوانەی کە ئۆتیزم و ADHD و گرفتە قورسەکانن ئێمە لەناو پەروەردەی تایبەتا سێ ئاسمان هەیە ئاستی یەک و دوو سێ ئاستی سێ قورسەکانن بۆ نمونە ئۆتیزمە ADHD لێرە لەگەڵ مناڵەکانی کە مناڵە ئاساییەکانە بەردەوامە بن لە خوێندن بەڵام لە شارەکانی کە لەوێ سەنتەری ئۆتیزم هەیە سەنتەری داون سیندرۆم هەیە بەڵام بەداخەوە نیمانە بە سوپاسەوە بۆ بنەماڵەیەکی بەڕێز ئێستا حالیان خەریکە سەنتەرێکی گەورەیە کاتەوە بۆ مناڵەکانی ئۆتیزم و ئەیدی بڵێن شەلەل دەماخەکانەوە ئێستا حالیان خەریکە لە تەواوبوونایە بە دواییش پێشکەشی حکوومەتی هەرێمی کوردستانی کرد باشە مامۆسا باشە پانەڵێکی لەم شێوەیە توانێت چی بکات بۆ ئەو خوێندکارانەی کە خاوەن پێداویستی تایبەت نەتوانن ئەمە توانێت کێشەکانیان بۆ چارەسەر بکات بەڵێ بەڕاستی من زۆر خۆشحاڵ بووم کە یەکەم پانێل بوو ئەو ڕێکخراوی فیدا و چەند کەسێکی بڵێن ئەوروپی هاتنەیە بەشداریان کردەوە بە لایڤ بەشدار بوون لەگەڵمانە زۆر زۆر دڵخۆشی خۆیان دەربڕی کە لەم جۆرە پانێڵە یەکەم پانێڵە لە بواری پەروەردەی تایبەتا لە کوردستانە بکرێ هەر لەوێەوە لە سەرۆکی زانکۆوە تا مامۆسا بۆ ڕێزەکان بڵێنیاندا ڕاستەوخۆ لە وتارەکانیانە بڵێنیاندا کە هاوکار چەند هاوکار بوون زیاتر هاوکانی قوتابیان یا خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت بن و ئاسانکاری بۆ بکەن بۆ نمونە ئێستا ئەگەر قوتابیەکی خاوەن پێداویستی تایبەت یا خوێندکارێکی ناوەندی یا دوانناوەندی یا زانکۆ ئەگەر پرسیارەکانی بۆ بگۆڕێت پرسیارەکان ئێستا ئێمە چەندین ڕێنماییمان لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجەوە و لە وەزارەتەوە پێگەشتووە داوامان کردووە بۆ نمونە هەموو قوتابیەکی خاوەن پێداویستی تایبەت پرسیارەکانی بۆ بگۆڕێت بۆ نمونە ئەگەر چوار پرسیاری بۆ بێهێنرێتەوە دوو پرسیاری هەڵبژاردن و ڕاست و هەڵە ئەوانەی بۆ حسێ بکرێ ئەوانەی کە نووسینن نووسینەکانی بۆ تەرێک بکرێ و دوای تەقسیمی دوو بکرێت ئەمە زۆر زۆر باشە یا مناڵێک ئەگەر گرفتێکی هەبێ پرسیارەکانی بۆ فۆنتەکەی بۆ گەورە ئەکرێ و لە زانکۆکانیش ئەتوانرێ بە هەموو شێوازێک ئەگەر کەسێکی خاوەن پێداویستی تایبەتی هەبێ بە پێ ئێستا حالیان ئێستا گرفتمان هەیە ئێمە هەر گرفتەکە لەناو زانکۆکانە نیە ئێستا ئێمە محەممەد بورهانێکمان هەیە شەلەل دەماخە بە سەری ئیژەکە یەکێکە لە زیرەکترینەکانی قوتابخانەکانی هەڵەبجە ئێستا لە زانکۆیەک وەرگیراوە بە سوپاسەوە بۆ زانکۆکان ئێستا لە هەڵەبجەی تازە لە زانکۆ وەرگیراوە بەڵام ئێمە ئەمەوێ لێرە پرسیارەکە چەند عیلاقەیبەوە نیە بەس هەر لە وەکو حەزەکەم بەرپرسان یا خەڵکان بیبینن ئەوە بە پارە وەرەگیرێ یعنی هەوڵ بدری حکوومەتی هەرێمی کوردستان ئەو بڕە پارەیە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت یا هەر لاباد یا کەمی بکاتەوە و زانکۆکانی هەڵەبجە هەمووی کە زۆربەی زۆری ئامادەبووسەرنجتان خستە سەر ئەم خاڵە چکە تۆ کاتێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەت تۆ پێویست بە مەسروفاتێکی بووی کە چارەسەر بۆ مناڵەکە دوربگرێت دواترشدا بێ مەسروفاتی خوێندنەکە شی بکەیت ئەمان ڕەنگە بارگرانیەکی زۆر بێ بۆ خێزانیە مناڵانە بەڵێ من بەڕاستی زۆر زۆر خۆشحاڵم لەناو شاری هەڵەبجا ئێستا ئەگەر ئیشێک بکرێت من سەبارە بە پرسیارەکەی جەنابت هەر لە پەروەردەوە هەر لە ئیشرافەوە هەر لە تەندروستیەوە ڕاستەوخۆ ئێستا ئەم ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە بووە بە ماڵە بابێک بۆ سەرجەم کەسانی خاوەن پێداویستی تایبەت هەر هەموویان ڕووەکەنن ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە و خۆیانیان بەدەم بانگێشەکەمانەوە هاوکاری کەسانی خاوەن پێداویستیە بن ئەگەر لەناو زانکۆکانی شابێ ئەگەر قوتابیە گرفتی هەبێ ڕاستەوخۆ ئێستا ئەو محەممەد بورهانی کە من ئەڵێم ڕاستەوخۆ کە لە ئامادەیە بۆیە لە ئامادەی ئەحمەد موختارە لەوێ
هر بکار گزارو چکه ماموسای پروردهی تایبت زور کم ببلین لناو ناوندیکان و دو ناوندیکان آنیه لوه توی جرب رزکان او ایش اگرنه از توی خویان که ایشی اوانی ایشی پروردهی تایبت راسته اما لره زور دلخوشین باوی که او روژه زنکو همویان بلین یانده سر جمعه و کاریکانیان بخنگم ماموسا بحجه دیاره بسد لکشی خوینکارانی خوان پیدایست تایبت کرو و بسد لوکر کچن است رنگا او آستا سرطایان بتوانن لخوندن گا حکمی کان و زنکو حکمی کان بتوانن دست بخوندن کن و بردوامی شانه بی بلام لپال امیا دکری دیاسای که بید للاین پرورده و بو هاو کاری کردنی ام خوندکارانا پرسیارکم لو دا بید آیا لوزارتی پرورده هیچ یاسای که بو پال پشتی کردنی خوندکارانی خوان پیداویستی تای بید تا بتوانن بردوامی بخوندن بنو مافیان هبه؟ بله بسپاس او با وزارتی پرورده براسی اما زور دلخوشید با وی کلوه اداره اکمان هیلن او وزارت برای و برایتی گشتی پرورده تایبت لوه راست و خواه لگل وزارت جنابی وزیر حتوه تسرخت که همو هاو کاریک ایسا چندین نزیکه پنجار رین مای تایبت مانه ابه لسرجم اداره قطابخانکان هم سرطای ناوندی دوا ناوندی ور بگیرید اگر ماموسای پرورده تایبتی هبه یا نیبه ابه او قطابیه ور بگیرید چون که اویج مافی خواندنی هی که مافی که سرطای خواهیتی و راست و خو ماموسای پرورده تایبت ایسا بون مونه ایما نزیکه 34 ماموسای پرورده تایبت مانه پرو برایتی گشتی پرورده حلب جا بسواس و اثارکاریه که کردوه لگل اشرافه ایما هر دو اشرافه کن لیره جنابی ماموسا دلیر ماموسا عراز برزکان او کسانی که خالیان کما و ایانوه لدره وی شهر بگوازرینه و بوناو حلب جا خوی ابه بلاینی کما 45 خالت ابه اگر خالکانی شد تواو نکرد بی لیره آسان کراریه کرا و بو اوانی که ببن با ماموسای پروردهی تایبت بگرینه و بوناو شهر هتاوکو درچوانی پروردهی تایبت تعین بکره و استاش حالیان ایما وکو حلب جا نزیگه 54 برز درچوی پروردهی تایبت و درون ناسیه کن من بله بله بس دو کردی خوینکارانی خوان پیداویستی تایبت پیویستیم با ماموسای تایبت و را ماموسای تایبتی شه تا چند ماموسای تایبت هی بو وانوتنو با خوینکارانی خوان پیداویستی تایبت به تایبت بابلین هنی خوینکار هی اوانی که بیرکولن اوانی که رجه که کم لأوتیزمیان هی رنگ وکو خوینکار کیاسای نتوانن وانکان به یک جارور بگرن اما نه پیویستیم با ماموسای تایبتا بونی خوندنگی تایبت واروها ماموسای خوان پیداویستی تایبت تا چند هاوکاری که باشه بخوین کارن و لیستاد عمل چه استگ دایا؟ بله براسی بداخوا درچواره که زوری پرورده تایبت مانه تا ایسا دانه مزراون یعنی اگر او پرورده تایبت دابه مزره آسانکاریه که بایمه بلام بسپاس او با وزارتی پرورده وزارتی دارای انجمنی وزیران ایما باسی ویستم باسی او بکم پیشتر 54 کسمانده و با وزارتی پرورده ایساب و ابزان بریارکشی گشتو تا انجمنی وزیران و خریک بریارکی درچی اوانه و کوانه بیش دابر رن چونکا براسی من های قیره بیسو سه سال با مسای پرورده تایبتم بقدر درچوه که پرورده تایبت شارزایم نیه او چونکا درسکانی هموی او 4-5 ساله که خواندوه تی لبواری پرورده تایبتا چونال سوکوت لگل دو تی کی گشیز جیریا یا درنگ فرمون بداخو او هنانه او حالتان زور زورن درنگ فرمون خوی قطابی تمال نیه لعکم منال که لدائیگه به هیچ گرفته کی نیه بلا مرده ورده که یه تجیانه و لوانه قطابی اگه زیادر پیوی سیباوه ها به ماموسای پرورده تایبت ایسا بول مونه من خواه مچم ماموسای اگه لپولکای لگل منالکم کما آسانکاری بوکم یا ایهنم جوری سرچاو جوری که سرچاو مانه لویس بجار یک بدو جار بسی جار تاوای لیکم هیچ نبه بیگه انما آستی نیوی قطابیه که یا اتوانم هاوکاری کی بکم براسی ماموسایانی پرورده تایبت کمن پیوستی با وحیه که دام مزرین یا با وحانه بیش دابنه باشا ماموسا بجد لانی تندرستی یعنی هیچ دکتورک سپوره کی او جورا نخوشیانه لپانه لکه بشتاری کرد چکا با تنها پرورده رنگه نتوانه چهار سری دو خیم هم که او رنگه پیویستان با تندرستی شبه با اوی که بتوانن یارمتی تان بن لباش کردنی دو خی اوانده چکا اوکی پیویست به ناوان دیگه کد با فیرون بلا پیویست من به ناوان دیگه شبه با چهار سر
بله براسی پرسیاره که زور زور لکاتی خوی شوینی خوایتی اما پرورده تایبه ابه با وزارتی تندروسی وزارتی کارو کاروباری کوبلایتی وزارتی پرورده بروه بره و چونکه اگر ام سه سکتره نبنه هیچ کامیان نتوانن تواکه بیار سیگن تواکری یکترین بله اما لحلبجا وزارتی تندروسی بره برایتی گشتی تندروسی دکتر آزاد و بره زکان اما سالان سردان مانه کنسا اما چندین برز دکتر محمد سبحان مانه لبواری دکتری خرگولوت و گوه سالانه چندین جار سردان مانه که یک دکتر برزکان با لجنه بلن لجنه که سردانی طبخانه کنه کنو هول این که بزن گرفتکانیان چیو یا بطایبتی با اوانه با بینی نکه بلام لحالبجا یک کشه گوره مانه کشه تشخیص مانیه لیره نتوانین لجنه تشخیص مانیه با نمونه لچوارشمان لسلیوانی لجنه که تشخیصی زور زور باشه ماموس حمیدیا و دکتر کریم شریف قرچتانی او عزیزانه لین به تکلیف اما اتوانین لچوارشمان دو طلبه تاسی قطعوی یا چوار خویندکار بنیرین تا تشخیص مان باب کن بدا خوال لجنه تشخیص مانیه لناو حلب جا که تاوکو تشخیصی منعلاک بکین که چون حل سکوتی لگل بکین مستا دیارا بابلین لە پانێڵەکەدا کۆمەڵێک بابەتی جیاواز باسکراوە. یەکێک لەو بابەتانە ڕۆڵی زانستی کۆمەڵایەتیە بەرەو پێشبردنی توانای خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت. خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت کاتێک کە لە ناوەندەکانی تایبەت بە خوێندنی خۆیان دەخوێنن یاخود کاتێک لە خوێندنگە حکومیەکان وەک هەر خوێندکارێکی دیکەی ئاسایی درێژە بە خوێندنی خۆیان دەدەن. تا چەندە کار لەسەر تواناکان و دەرخستنی تواناکانیان کراوە لەمڕۆ تا چەندە گرنگە زانستی کۆمەڵایەتی ڕۆڵی خۆی بگێڕێ بەڵێ بەڕاستی ئێمە وەکو ئەو ڕێکخراوی کە مندامە کە پرۆژەکەمان هەیە پرۆژەی باشترکردنی هەلی خوێندن بۆ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت ساڵانە دەورە ئەکەینەوە دوو مانگ خول ئەکەینەوە بۆ سەرجەم خوێندکارەکان سەرجەمیان دەوریان بۆ ئەکەینەوە ئێمە ئەگەڕێین بە شوێن ئەو شارەزا شاراوی کە هەیەتی لە ناو مێشکایەتی و بەست تا ئێستا نەدرکانە بۆ نمونە لە بواری وێنەکردنە لە بواری وەرزشە ئێمە چەندین کەسمان دۆزیوەتەوە کە شارەزایەکی زۆر زۆر باشیان هەبووە لە هونەری بڵێن لە هونەردا توانیمانە کەسێکی باشی لێبدۆزینەوە یا ئێستا بۆ نمونە قوتابیەکی پۆلی شەشی سەرەتاییمان هەیە ئەو شتە شاراوی کە هەی بۆ دۆزی ومانەتەوە سەردانیمان کردووە بە تەمەن ئیشێکی زۆر سەرکەوتوی بۆ بکەین لە ناو هەڵەبجا خۆی ئەو زانستە شاراوانی کە هەیەتی لە ڕێگەی ئەوەیە کە خول لە خولەکانە ئەتوانیت چونکە لە ناو خوێندنگاکان یا لە ناو زانکۆکانە بە ئاسانی ناتوانرێ بیدۆزیتەوە بەڵام ئەبێ مانگێک دوو مانگ لەگەڵ یابی تا ئەو زانستە شاراوی کە هەیەتی بیدۆزیتەوە و هەولی لەگەڵا بێ و ئەمە لە ڕێگەی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیشەوە ئەتوانرێ ئەو خوێندکارانەی کە ناتوانن زیاتر پەرە بە خوێندنەکەیان بدەن و لە ئەخیرا گرفتەکەیان زۆر قورسە ئاستی سێیە ئەتوانن شتێکیان ئیشێکیان بۆ دەستەبەر بکەن یا فەرهام بکەن و ئەو شتە شاراوی کە هەیانە پەرەی پێ بدەن باشە مامەساوەکو کۆتا پرسیار دەبێ بزانم ئامارێکت لەبەردەستدایە بۆی کە بزانین ڕێژەی منداڵانی خاوەن پێداویستی تایبەت لە شاری هەڵەبجە چەنێکە زۆر بەداخەوە زۆر زۆر بەداخەوە ئێمە ئێستا حالیان لەگەڵ 520 خوێندکار و قوتابی خاوەن پێداویستی ئیشەکەین بەڵام بە حکمی ئەوەی کە هەڵەبجە زۆر فراوان نییە ئێمە لەناو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە کە ئیشەکەین بۆمان دەرکەوتووە نزیکەی 1000 قوتابی و خوێندکاری خاوەن پێداویستی تایبەت هەیە بەڵام زۆربەی زۆری دایک و باوکەکان مناڵەکان شارنەوە و بە عیبێ ئەزانن بەڵام ئێستا خۆشبەختانە ئێمە هەوڵ ئەین ساڵ بە ساڵ وەکو شوێنێک نییە حەز بکەین ئەندامان زۆر بێ ئێمە حەز دەکەین ئەندامانمان کەم ببنەوە وایان لێ بکەین بگەڕێنە و بیانهێنینەوە ناو کۆمەڵگا زۆر بەداخەوە هەڵەبجا من بڕیارە لە مانگی 12 کۆنفرانسێکی گەورە بەڕێوەبەرین لە کۆنفرانسەکە هەوڵ بین وەزارەتی کار وەزارەتی تەندروستی بانگێش بکەین چونکە بەڕاستی هەڵەبجە پێویستە یعنی حکوومەتی هەرێم
بدوادا چون یکی زور زور باش بکا چون که روش بروش کسانی خوان پیداویسی تایبت به تایبتی اوتیزم به تایبتی اوانه که دوا کودنی گشه جیریان هی اوی جگره تا بو اوی که کیمیا باران و چند دینجار مالویران و توب باران و راجی مباران کراوه براسی زور زور بداخوه کسانی که زور زور خوان پیداویسی تایبت مانه بله زور سپس با مامو صاحبه جاد رحمان محمد مامو صاحب پرودی تایبت کراستو خوله حلب چو لگلیم بوی سپس با زانیارکان بهیوین لازوترین که دو گرفتانه که هیچ هستن بهیوین سپس با آمد بونی برزیان